ئەزیزی دڵم بۆ ئەوی لە پەیوەندیەکانتا سەرکەوتوو بیت ئەوەی من پێتی ئەڵێم جێبەجێی کە وەڵاهی قەت قەت زەرەر ناکەی وە قەتیش لەو پەیوەندیە پەشیمان نابیتەوە بۆیە ئەگەر هاتوو زەواجت لەگەڵ هەر کەسێکا کرد لەگەڵ هەر کەسێکا بوویتە دۆست و ڕەفیق تێکەڵی هەر خانەوادەیەکت کرد بازرگانی و تیجارەتت لەگەڵ هەر کەسێکا کرد لەسەر ئەساسی ئەم یاسایە بیکە قەت قەت زەرەر ناکەیت و قەتیش پەشیمان نابیتەوە ئاگادار بە كل علاقة بدايتها لا ترضي الله نهايتها لن ترضيك ئەمە یاسایە هەر پەیوەندی و عیلاقە و دۆستایەتیەک هەر تێکەڵیەک سەرەتاکەی لەسەر ئەساسی ڕەزابوونی ئەڵڵا نەبوو نهايتها لن ترضيك لە کۆتاییە تۆ قەت بەو دۆستایەتیە ڕازی نابیت قەت بەو تێکەڵیە ڕازی نابیت ئیلا پەشیمان ئەبیتەوە زەواجێک لە ئەساسدا بە حەرام هاتبێت تۆ لە کۆتاییە یا لی پەشیمانی یا فەشەل ئەهێنیت ئەمە یاسایە ڕەفاقەت و دۆستایەتیەک سەرەتاکەی لەسەر ئەساسی ڕەزابوونی ئەڵڵا نەبێت ڕەزابوونی ئەڵڵا ئێوەی کۆ نەکردبێتەوە ئێوە ئیلا ئەبن بە دوژمنی یەکتر ئیلا فەشەل ئەهێنن لەو دۆستایەتیە سەرکەوتوو نابن بازرگانی و تیجارەتێک لەسەر ئەساسی حەڵاڵ و حەرام نەبێت ئیلا خوا بەرەکەت لەو تیجارەتە هەڵەگرێت کاکە ئەمە قسەی من نییە اسأل المجرب ولا تسأل الحكيم بڕۆن پرسیار کەن لەو کەسانی کە لێیان قەوماوە زۆربەی زەواجی ئێستا کە هەڵئەوەشێتەوە تێکەچێ هۆکارەکەی چییە سەرەتاکەی بە حەرام هێنای لەسەر ڕەزابوونی ئەڵڵا نەبوو بۆی ئێستا لێیان تێکچووە ئەو هەموو ڕەفیق و دۆستە ئێستا بوونە بە دوژمنی یەکتری live لەسەر یەکتری ئەکەن و پۆست لەسەر یەکتری ئەکەن و تەقە لە یەکتری ئەکەن هۆکارەکەی چییە؟ سەرەتاکەی کە تێکەڵ بوون لەسەر ڕەزابوونی ئەڵڵا نەبوو بۆیە ئەوە نەتیجەکەیەتی ئەو هەموو بازرگانەی کە شەراکەتیان کرد لەسەر ئەساسی لەسەر ئەساسی تەقوا و خواناسین نەیان کرد لەسەر ئەساسی حەرام کردیان بڕۆ ئێستا سەی نەتیجەکەی کە عەزیزەکەم دەیەها شەراکەتیان کرد بەڵام لە شەراکەتەکەیا سەرکەوتوو نەبن چونکە لەسەر ئەساسی ڕەزابوونی اللە نەبوو ئێستا ئەم شەریک بەو شەریکەی ئەڵێ دز ئەو بەم ئەڵێ دز ئەو ئەڵێ خەتای تۆ بوو ئەڵێ خەتای تۆ بوو چونکە ئەساسی تیجارەتەکەیان لەسەر ڕەزابوونی اللە نەبوو لەسەر ڕەزابوونی خوای گەورە نەبوو ئەساسەکە حەڵاڵ و حەرام نەبوو بۆیە ئەگەر زەواجتان کرد ئەگەر دۆستایەتیتان کرد تێکەڵیتان لەگەڵ هەر کەسێکا کرد با لەسەر ئەم مەبدەئە بێت اللە پێی ڕازی بوو بیکەن پێی ڕازی نەبوو مەیکەن چونکە زەرەری تیاکەیت.